ئەوا کو هااتێ دیارکردنجی بۆ فراکسیۆنە نوینێک کو خدایین هەشت کورسیانە و مەزترین فراکسیۆنە ئۆپسیۆن ناوا پەرلەمانی کوردستانیدا دوازدە کورسیژی بوومە هاتینە دانان ئەوژی ئەف کورتێن کو هاتینە دابشکردن هەر یەک ژێلیژنەیەن سامانی سروشتی و دارایی و ناخۆ پێشمەرگە تێدانینن ئایا ئەف نەپێنەدانە ئەوان لیژنە ئەوژی بۆ چ وەدگریتن بەس ئەس نزانم گرەگرا برادەرێدی چی وەسەب تەشەنە شێت ئاخەفتو هەرچوونەکە مەزن خۆ گردەمە کو بەحسابی چەندت کەین دەستە سەرۆکاتی پەرلەمانی کوردستانە سەربەخۆیە خۆ نەپاراستیە ئەجێندەی حزبی کارگیریە نزام هەرچوناویژی بۆ چیە ئەم هاتنی هەلوێری گوتوبێژێکی بکەین هەرچوناوی نزامژی بۆ چ بەدگەریێتن بەڵێ باش هۆکاری ئەو گرجیە چی بۆ ئاڵۆزیی کە لەناو پەرلەماندا دروست بوو ینی هۆکارەکەچوونی من بۆ ئەوەیە جەنابت ئازادی ئازادی حوار ئازادی ئاخفتن نازانیت کاکە من قسە دەکەمە تو نابێ قسەم پێ ببڕیت ئەتۆ من قسە دەکەم تو نابێ قسەم پێ ببڕیت دەماتەفتن خەلکی بەشری دەبێتێزن ڕاستیل خەلکی بەشری نابیتە ڕاستیل خەلکی بەشێری ئەبروکە گرنگترین لیژنا پەرلەمانی کوردستانە لیژنا داراییە دەما کو داهاتێ خەلکیژ بۆ خەلکی ئەشکێرا نەبیتن دەما داهاتە بیمەلەتی چاتێ نەبیتەچونە سەروی کارێکێتن ئەوە کارەساتە تو بچیتە پەرلەمان کاک علی کاک علی باش قسەی خۆی بکات دواتە دێمەلاتی و کاک سیپان لەگەڵ فراکسیۆنی یەگرتووە ئامانگیتان هەبوو بەرەسات ئەوە کەسانن وە ساعتیان ناوە پەرلەمانی کو پەیڕەوێ ناخو جێبەجێ ناکەن کەسانێت وە ساعتیان ناوە پەرلەمانی ئەو پەیڕەوێ کووانداە ئەبروکە جێبەجێ ناکەن بە ئەجیندەیە حزبی کار پرێبەتبن بە ئەجیندەیە حزبی لیژنەیە دانە و دابشکاریەت کێتن جەنابێتە یەکتش بووتە بێژم ئەس لە لیژنە توشت و کاڵی هاتیمە دانام ئایا دەرچوێ زیراەکەمانە بە حقیقت کاگالی کاگالی سپاس دەکەم دێمەلات کاکسیپان لەگەڵ سەرۆکایەتی پەرلەمان و کاری گرژیەکە چی بوو هەندێک لە ئەندامانی فراکسیۆنەکەی ئێوە کە دواتر هەمووتان هاتنە دەرەوە ئەو کاری گرژیەکە چی بوو بە دیاریکراوی بەێ لەسەر دابشکردە ئەوان پۆستان لە لیژنێن ناوە پەرلەمانی کوردستانێدا مەداخازەوێ چەندی کوونختان نیظامیژە سەرکاتیا پەرلەمانی کوردستانی وەربگین گەلێک جارامە داخواژی وەیەکی کرد کۆڕۆنکردنی لەسەر چاوانیا دابشکردە ئەوان کورسیا بدەن ئەوان بە شێوازێکی ئەڕۆنکردندا کو بە هیچ ڕەنگێکی ئەژیندەیەکە ڕاستی و درستی تێدا نەبووە چونکی دابشکردە ئەوان کورسیان بێبشکردن نەوەی نوێ ژ کورسیا لیژنێن سامانی سروشتی و دارایی و پێشمەرگە و ناخۆ ئەو چەندە سەلمان کو ئەجیندەیەکە حزبیل پێشێ چەندە هەیە ببریارەکە حزبی نەوەی نوێ هاتیە دیرخستن بە تایبەت بریارە پارتی دیموکراتی کوردستان چونکی نوکیا و سەرۆکاتیا پەرلەمانی کوردستانە دیکێت و هەر شتێک بدەستێوانە لە پەرلەمانی کوردستانە ئەبروکە گرنگترین هێزا ئۆپۆزسیۆن مەزنترین هێزا ئۆپۆزسیۆن بێتە بێبشکردن لە لیژنەیە دارایی و سامانی سروشتی کوفاکتەرن پێکینانە داهات و سەرچاوێ وی ملەتینە ئەوێ چەندی دیار دیکێتن کو حزبەدا سەڵاتدار و جووت حزبێن کو یان هەر حزبەکە کو بەشدار بن دناوە حکوومەتێدا دوێن دوێ کابینێداژی هەمان کابینێن چووی تالانکردیە بە سامانێ ملەتی بدەن تالانکردیە بداهاتێ وی وڵاتی بن ڕۆژ بۆ ڕۆژێ داهات و ژیانە خەلکی نەخوشتە بکەن لە وی وڵاتی ئەوەژی بهیچ شێوەیەکی جێ قەبیلکردنی نینە ئەم لەناوە پەرلەمانی کوردستانیش بۆیە داکوکردیش مافێت خەلکی بکەین ئەم نەچوینە وێرێژی بۆیەکێ جو بەرژەوەندیان گوه نەدەینە هیچ شتێکی و ئەبروکە بە بریارەکە حەزبی بهێنە دوورخستن ژبان لیژنە ئەفجا هەبوو نامە لەبان لیژنەدا گرنگە ژبۆی کێم بجدیتر جیف چوونە لەسەر بکەین لێ نەبوو نامە ژبان لیژنە مەسار ناکە ژبۆیەکێ کو کێم ترخەم ببین بەلکو جدیتە دێ کار سەروێ چەندێکەین هیچ ڕەنگێکی ڕێکێ نادەن کو داهات و سەرچاوێن وی ملەتی گاڵتە پێبێنەکردن ژلایە جووت حزبێدا ساڵەدارە و ژبوو بەرژەوەندی